زۆر سپاس. هەڵبەتە ئەمڕۆ وەکو ئێمە وەکو ڕێکخراوی پەیامنێران لەگەر نووسینگەی دەستەی مافی مرۆڤ و هەروەها نوێنەری ئاسایشی ئیدارەی سەربەخۆی سۆران گفتوگۆیەکی کراوەمان لەگەڵ بەشێکی زۆر لە ڕۆژنامەنووسانی ئەم دەڤەرە کرد. هەڵبەتە گفتوگۆیەکە کراوە گفتوگۆیەکە لەسەر بابەتی بەرتەسکردنەوەی ئازادی ڕادەربڕین لەو ناوچەیە و هەروەها ڕێگری و ئەو پێشێلکاریانەی کە لەبەردەم ڕۆژنامەنووسی ئەو ناوچەیە هەیە گفتوگۆمان کرد. هەڵبەتە ئەوانەی کە لێرە کۆمەڵێک ڕۆژنامەنووس کۆمەڵێک بابەتی گرنگیان باس کرد، هەڵبەتە بەرتەسکردنەوەی ئازادی ڕادەربڕین و هەروەها ڕێگریکردن و جیاکاری بەشێکی زۆری کێشە و گرفتەکانی ئەم سنوورەنن. بۆیە ئەمە ئەگەر هاتوو ئیدارەی سەربەخۆی سۆران کێشە و گرفتەکانی ڕۆژنامەنووسانی ئەو ناوچەیە چارەسەر نەکرێتن، بەداخەوە ئەم ناوچەیە بە زەنگێکی مەترسیدار تێدەپەڕێ، بە تایبەتی پرسی ئازادی ڕادەربڕین. بە تاکید ئێمە دەمانەوێتن ڕۆژنامەنووسان بە ئەرکی خۆیان هەستن بە شێوەیەکی ئازادانە بتوانن ڕاپۆرت بکەن لەسەر هەر بابەتێک کە هەست بکەن ئەم ڕاپۆرتە لە بەرژەوەندی هەرێمی کوردستاندا و من دڵنیاشم لەوەی هەموو ئەو ڕۆژنامەنووس و پەیامنێرانەی کە دانەوێتن بابەتێک بوروژێنن یان ڕاپۆرتی لەسەر دروست بکەن حتمما ئەمانە زیاتر لە ناو کۆمەڵگادا هەست بە کێشە و گرفتێکەکەن و دەیانەوێتن ئەم کێشە و گرفتە بگەنە لایەنی پەیوەندیدار. من پێم وایە بۆ لایەنی دەسەڵاتش پێویستە وا بیر نەکاتەوە کە هەر ڕاپۆرتێک لەسەر ئەم دەڤەرە یاخود لە هەر دەڤەرێکی تر لە هەرێمی کوردستان دروست دەکرێتن وا تەسەور نەکەن کە ئەم ڕاپۆرتە دژی هەرێمی کوردستانە. ئێمە دەمانەوێت هەموو پێکەوە لەسەر ئەو کێشە و گرفتانەی کە لە هەرێمی کوردستان هەیە بەتایبەتی ڕۆژنامەنووس و پەیامنێران کە ئەم بابەتە دەوروژێنن بۆ چارەسەرکردنیانە.